بە هیوای کاتێکی خۆش خوێندکاری ژیر لە گەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی گەشتمە لاپەڕە 220. لاپەڕە 220 جێ گۆڕکێی شێوە ئەندازەییەکان کە جێی خۆیان دەگۆڕن. جێگۆڕکێ جێگۆڕکێیە بنەڕەتییەکان سێ جۆرە، کشانەوە، وێنەدانەوە، خولانەوە. ئەوەی ڕاستی بی لە کتێبی پۆلی چار ئەو کشانەوە ناوەکی دی هەیە ئەویش پێ پێیان دەگۆت ڕاکێشان. هەست دەکەم ڕاکێشانەکە باشتر باشترە لە کشانەوە چونکە کشانەوە تەنیا ڕەنگە بۆ پشتەوە بکشێیەوە بەڵام ڕاکێشان بۆ هەموو لایەکان دەتوانی شێوەکە ڕاکێشی کەواتە هەرچەندە لێرە نووسرا کشانەوە بەڵام ڕاکێشانیشت لەبیر بی کە یەکەکە لە لە شێوەکانی یان لە بنەڕەتیەکانی جێ گۆڕکێ. وێنەدانەوە وەکو ئەوەی وایە ئاوێنەکت هەبی شێوەکە کوو لەو بەری ئاوێنەی دەبینی. واتە سەر و ژێر نابی تەنیا ڕاست و چەپ دەبی. خولانەوەش واتە سوڕانەوە ئەوها بە دەوری بە دەوری خاڵەک، هەمیشە گەر خاڵەک هەبوو ئەوە سوڕانەوەیە، ئەگەر هێڵەک هەبوو ئەوە وێنەدانەوەیە، ئەگەر پیلەک هەبوو واتە تیرەک هەبوو ئەوە کشانەوە یان ڕاکێشان. بۆ ئەوەی شێوەکە جێی خۆی بگۆڕی. شێوەکە دەجولێ بەڵام ئەوە زۆر زۆر گرنگە هەر زۆر گرنگە پێوانەکان و پێکهاتەکە وەکو خۆیتی واتە شێوەکە گچکە نابیتەوە گەورە نابی ڕەنگەکانی تێک ناچی هەر وەکو خۆیتی جووتە بەڵام جێی خۆی دەگۆڕی تەنیا سەراوژێر دەبی یان ڕاست و چەپ دەبی جێیەکەی دەستە جێیەکی تکە. لێرە باسی کشانەوەیە، جولانەوەی شێوەکە هەمیشە لەسەر هێڵەکی ڕاست. واتە دەبی لێرە هەتا ئێرە هێڵەکە ڕاست بی، ناتوانین خوار و خێچ بی، هێڵەکی ڕاست ڕای دەکێشی شێوەکەت هەمیشە. ئەو تیرەی دەبینی لە کاتی کشانەوە یان ڕاکێشان. خولانەوە واتە دەسوڕێتەوە، سوڕانەوەی شێوەکە بە گۆشەیەکی دیاریکراو، هەمیشە لە کاتی سوڕانەوە بێگومان گۆشەکە دەگۆڕێ. بۆ وێنە ئەگەر ئەوها شتەک بسوڕێتەوە بە چەند گۆشە بە چەند پلە هەتا بگەڕێتەوە جێی خۆی شێوەکە 360 پلەیە بچیتە لایەکیت کە ئێستا لێرە ئەوە خولانەوەیە 90 پلە خولایتەوە ئەو شێوەیە بە 90 پلە خولایتەوە ئەوهای لێ هاتیە کە بەخۆی ئاوها بووە ئیستا ئاوا ئەوە 90 پلەیە جێیەکەی ئاوهای لێ هاتیە بگەڕێتەوە هەمان شێوە 360 بەس سەراوژێر بی واتە لای ڕاستی بچیتە لای چەپ و بە پێچەوانە 180 پلەیە. وێنە دانەوە لێرانە هەمیشە هێڵەکەیە ئەوها و شێوەکە ئەو لایەی واتە ئێرە ئەو لایەشی واتە ئێرە ئەو سەرەوەش هەر ئەو سەرەوەیە سەرەوژێر نابی هیچ کات سەرەوژێر نابی بەڵام ڕاست و چەپ دەبی واتە ئەو ڕاستە لێرەیە نایەتە ئێرە دێتە ئێرە دوور دەبتەوە نزیکەکەش هەر نزیکە خوارێش هەر وەکو خۆیتی. ئەو وێنەدانەوە واتە وەکو ئەوەی کاردانەوە، وێنەدانەوە، هەڵگەڕانەوە. شێوەکە ڕاستەوخۆ بگۆڕێ بەڵام وێنەکە وەک خۆی دەمینێتەوە. هەمیشە هێڵەکە ئەوهایە یان هەندێک جا هێڵەکە لێرەیە یان لێرەیە یان لێرەیە لە چوار لایە یان هەندێک جا ڕەنگە ئاوها بی یان ئاوا بی. گرنگە وێت و بزانی دوای هێڵەکە چی لێ دێ. ئێستا لێرە نمونەک هاتیە ئەم شێوەیە بکێشە بە خولانەوەی ئەگەر 90 پلە. دوا لێرە خوێندکاری ژیر زۆر گرنگە بزانی میلی کاتژمێر کو دەڕوا. میلی کاتژمێر ئەوها دەخولێتەوە، خولانەوەکە ئەوها ئەوجە دەگەڕێتەوە جێی خۆی، واتە ئەگەر تیرە چی بکەی تیرەکە ئەوهای دەکەی ئەوها دەڕوا. ئەوە وەکو میلی کاتژمێر، ئەدی بە پێچەوانەی میلی کاتژمێر ئەوها دەخولێتەوە، واتە ئاوها. لێرە ئەو وێنە هەیە ئەگەر خولاوە بە دەوری ئەو خاڵەی، هەمیشە خاڵەکەیە لۆ خولانەوەی، کە ئەگەر 90 پلە خولایەوە ئەو وێنەیە چی لێدێ؟ ئەوهای لێدێ. ئێستا پیشان دەدەم کو هەرسێک لەوانە هەندێک زیاتر ڕوون دەکەمەوە، کشانەوە و خولانەوە و وێنەدانەوە. لێرە من ئەو پیتەم هەیە، پیتی ک، ئێستا کشانەوە کو واتە ئەو وێنەی ڕادەکێشم بۆ وێنە بۆ باکوور، ئەوها لەسەر یەک هێڵ ئەوهای لێدێ. ئەگەر ئەو دوو وێنەیە دیت ئەوە دەبی بزانی کشایتەوە وێنەکەی خوارێ چوویتە سەرەوە، هەر وەکو خۆیتی سەرە و ژێر نابی، ڕاست و چەپ نابی، گچکە و گەورە نابی، هەر وەکو خۆیتی. ئەگەر ئەو جارێ ویستم بیهینمە باشوور، ئەوها ڕای دەکێشم لۆ باشوور، هەر وەکو خۆیتی، بەڵام جێ خۆی گۆڕی چۆ باشوور. بیبەمە ڕۆژهەڵات، ئەوها دەیبەمە ڕۆژهەڵات. ئەو چەند دوور و نێزیک هیچ گرنگ نییە. ئەو جارەی دیسان هەمان وێنە ڕای دەکێشم دەیبەمە ڕۆژ ئاوا، هەر کشانەوەیان یان ڕاکێشان. ئەو جارەی دەیبەمە باکووری ڕۆژهەڵات، ئاوها دەیهێنمە ئێرە، هەر کشانەوەیە. ئەو جارەی دەیبەمە باکووری ڕۆژئاوا، هەمان هێڵ. ئەو جارەی دەیبەمە باشووری ڕۆژهەڵات، یەک هێڵە، هێڵەکی ڕاستە. ئەو جارەی دەیبەمە باشووری ڕۆژئاوا، ئەوها کشایتەوە. ئەوەیە کشانەوە یان یان ڕاکێشان. ئەوە زۆر ئاسانە. هەمیشە ڕەنگە زۆر زۆر جار لە کاتی تاقیکردنەوە تیرەک هەبی، ئەگەر تیرەکە دیت ئەوە سەدا سەد ڕاکێشانە. بۆ وێنە ئەو دوو وێنەیە هەیە دەرێ ئەوە چی لێ هاتیە؟ یەک ببورن، هەمیشە ڕەنگە ئەوها تیرەک هەبی، ئەوها چووبیتە وێندەر لێرە تا ئەوێ، دەبی بزانی ئەگەر ئەو تیرە دیت ئەوە کشانەوەیە یان ڕاکێشانە. لە هەم دەتوانم بیهینمەوە جێی جاران وەکو خۆی دیسان ئەوها. ئەو جارەی بچیتە ئێرە تیرەکە دەبی ئەوها بی، واتە لێرە چوویتە ئێرە، ئەوە کشانەوە. ئەو جارەی خولانەوە، بۆ وێنە ئەو هێمایەم هەیە، هێما نییە شێوەیە، ئەو خاڵەشم هەیە، ئەو شێوەیە دەیەوێت بخولێتەوە وەکو میلی کاتژمێر بە دەوری ئەو خاڵەی کو دەخولێتەوە. ئێستا هەرچەندە زەحمەتیشە بەڵام هەوڵ دەدەم بیخولێنمەوە. ئەوە دەخولێتەوە، ئێستا دەخولێتەوە هەتا ئەوە ئێستا ڕەنگە 45 پلە خولابیتەوە. ئەو جارەی دەیکەمە 90 پلە خولانەوە، ئەوها تا دەبیتە 90 پلە، بزانە چی لێ دێ. ئێستا هەست دەکەم ئەوە 90 پلە خولایتەوە. شێوەکەی دانانەکەی گۆڕا. بێگومان پێوەرەکە و ڕەنگەکە و قەبارەکە و شتەکان هیچ ناگۆڕێن، تەنیا جۆری دانانەکە گۆڕا. کوو بوو یەکەم جار؟ یەکەم جار ئەوها بوو، ئەوها بوو بە دەوری بە دەوری ئەو خاڵەی سوڕایەوە. ئەگە خاڵەکەی بینمە ئێرە ئاسانترە. بە دەوری ئەو خاڵەی سوڕایەوە ئەوهای لێ هات. ئەو جارێ گەر دیسان سوڕایەوە، سوڕایەوە ئەوها سوڕاندمەوە هێشتا هەتا بووە 180 ئەوها ئەوهای لێ دێ. واتە تەنیا لە 180 پلە وێنەکە سەرا و ژێر دەبی، تەنیا سەرا و ژێر دەبی، هیچی دیکەی لێ نایە. کە سەراوژێریش بوو بێگومان لای ڕاستی دەچیتە لای چەپەوە بە پێچەوانەوە. ئەو جارێ ئەگەر ئەو وێنەکە هەر خولایەوە هەتا 270 پلە وەکو 90 پلەی لێدێ کە لێرە هەمان بوو، وەکو کاردانەوەی 90 پلەی لێدێتن یان وێنەدانەوە ئەو های لێدێ. بەڵام بەخۆی وێنەکە یەکەم جار لێرە بوو. ئەوجە دوایە چووە ئێرە 90 پلە، دوای هاتە ئێرە 180، دوای هاتە ئێرە 270، دوای دەگەڕێتەوە جێی جارانی. ئەوها کە گەڕاوە جێی جارانی، ئەگەر ئەوەی لێرە لابەم چونکە دوو نییە بە خۆی هەر یەک شێوەیە، بەڵام ئەمن دووی دروست دەکەم هەتا ئاسان بی. کە گەڕاوە جێی جاران واتە 360 پلە خولایەوە. ئەگەر بێ و بە پێچەوانەی میلی کاتژمێر بی کو دەخولێتەوە، ئەو جارەی ئەوها دەخولێتەوە لۆ ئەو لایە. کەواتە یەکەم جار پاشی 90 پلەی ئەوهای لێدێ. بەڵام ئەگەر وەکو میلی کاتژمێر بی پاش 90 پلەی ئەوهای لێدێ. کەواتە زۆر زۆر گرنگە بزانی لێرە پاش 90 پلە خولانەوە وەکو میلی کاتژمێر، لێرە پاشی 90 پلە خولانەوە پێچەوانەی میلی کاتژمێر. بەڵام لە کاتی 180 خولانەوە ئەوها لێرە بی، ئەگەر لێرە بوو 180 دێتە ئێرە، هەر وەکو وابزانم هەر وەکو یەکە. ئەگەر وەکو میلی کاتژمێر بی یان بە پێچەوانە لە کاتی 180 جیاوازیەکی ئەو تۆی نییە. ئەگەر ئەمن بۆ وێنە وەکو میل بە ئەوەی لێرە دانێم وەکو میلی کاتژمێر بیخولێنمەوە هەتا بیکەمە 180 ئەوها ئەوهای لێدێ. ئەگەر ئەوهاش با بە خۆی بە پێچەوانەی میلەکەی بیخولێنمەوە دیسان هەر وەکو خۆی ئەوهای لێدێ. کەواتە فەرقەک و جیاوازیەکی ئەو تۆی نییە. ئەوە خولانەوە وێنەدانەوە بۆ وێنە ئەگەرە من ئەو وێنەیەم هەبی لێرە، ئەو وێنەیە لێرانە کاردانە وێنەدانەوەی هەبی بە دەوری ئەو تەوەرە. چی لێدێ لایەکەی دی ئەگەر ئێستا ئەوە ئاوێنەبی ئەو هێڵە ئەو لایە چی لێدێ وەکو بڵێ ئەوهای لێدێ. هەرچەندە ئەمن سەدا سەد وەکو یەک نینە لە دروستکردن، بەڵام بەخۆی دەبی هەموو شتێک وەکو یەک بی، قەبارە هەموو شتێک. لێرە ئاسانترە دەتوانم ڕوونی کەمەوە. بۆ وێنە ئەو باڵندەم هەیە، لێرەش گریمان ئەوە ئاوێنەیە ئەو هێڵە. ئەو باڵندەیە کو خۆی دەبینیتەوە لەو دیوی ئاوێنەکە ئەوها خۆی دەبینیتەوە. دمدوکەکان دەنوکەکان نزیک یەکن، لایەکەی دیکەشی لایە دوورەکان دوور دەبن. لایە نزیکەکانیش نزیک دەبن. بەڵام ئەگەر هات وێنەدانەوە نەبوو، بۆ وێنە ئەوها بوو، ئەگەر ئەو باڵندەیە هات هاتە ئێرە، ئەوە ڕاکێشانە، ئەوە ئەو هێڵە ئەو کاتە نییە. ئەگەر ئەو باڵندەیە لێرە بوو هاتە ئێرە، ئەوە کشانەوە و ڕاکێشان. هاتە ئێرە، ئەوە ڕاکێشان. وەکو خۆی بوو هەمان لای ڕاست وەکو لای ڕاست و لای چەپ ئەوە ڕاکێشانە بەڵام ئەگەر وەچی دیکە بوو کە ڕوونمان کردەوە ئەوە وێنەدانەوەیە زۆر ئاسانە بناسیەوە. ئێستا تەواو بووین لە لاپەڕە لێرە گرنگترین شت کشانەوە خولانەوە وێنەدانەوە خولانەوە دەتوانی سوڕانەوەشی پێ برێی کشانەوە دەتوانین بڵێین ڕاکێشان وێنەدانەوە دەتوانین هەڵگەڕانەوە وێنەدانەوە هەتا زیاتر لێرە ئەو پیلە گرنگە پیل نا تیر ئەو تیرە گرنگە لێرە خاڵ گرنگە بە دەوری کام خاڵ دەسوڕێتەوە لێرەش خاڵی لێرەش ئەو تەوەری وێنەدانەوە هێڵەکە هێڵی وێنەدانەوە گرنگە ئێستا دەتوانم ڕەنگە باشتر وایە بێمە کۆتایی ئەو وانەیە و لە وانەی داهاتوو لاپەڕە 221 شی کار بکەم. هەتا ئەو کات هەر بژی.